گورم لێ دەپاڕێمەوە لەبەر خاتری خوا یەک جاری تر هەوڵ بدە. ئەرێ ئەوە تۆ چێڵە کاکە، چۆن نەتوانن چارەسەرەکە؟ ئەو کابرا مردووە. ئەی باشە مردوو چۆن چارەسەرەکرێ؟ چی؟ بەخوا گەمژەی کەس هەیە مردوو چارەسەر بکا؟ ئێ کاکە لەم نەخۆشخانەیەوە من زانیومە مردوو چارەسەر کراوە. بەخوا کاکە تۆ خۆشیت یا ئێمە شێت؟ چێ دەڵێ چارەسەر ناکرێ؟ من بەڵگەم هەیە، دەیوانی شانتی دەم. وەرە سەیر بکە بزانە مردووە یان نا، خەریکی چارەسەرێکە. مۆڵەتی شارەوانی بابەت گواستنەوەی تەرم مردوو باڵرام ناکپال. ئەرێ ئەمە ڕاستە؟ ئێ خۆ دەمزانی ئەو کاتێ هێنان مردبوو، بەڵام ئێوە 6 سەعات بوو لە ژوورەوە. خەریکی چی بوون پێم نەڵێن، خەریکی چی بوون؟ ئەوە وەفادنامەکەیەتی بەڕێزەکەم. ئەو کابرایە زۆر نەمێژ بوو مردبوو من هێنان بۆ ئێرە. ئابێنە کوتی بدە، حەز دەکەی دانەیەش تریش بخۆ باشە؟ نوسخە ئەسلیەکەی لای منە، ترسم نییە. گەندەڵە بێ بمرێ. ئەوە چییەوە؟ ئەڵێ ڕاویان ناوی ئەوەی ناویم شۆژمە با. ئەم وەسڵە بۆ تۆیە. تکایە بەڕێز، پارەی وەسڵەکانە 300,000 روپیە. سەرفی کە و لاشەکە بۆە. ئەو لاشەیە لێرە دەرناچێت تاوەکو چەکێکی 500 ملیۆنی نەخەنە سەرناوی. ئەبێ بخرێتە سەرناوی شانتی ساکپال. چی؟ دەبێ ئەرەوە بکەن کە ئێستا جۆتان لێبوو. بە بەڕێوەبەرەکەت بڵێ.